کاک دکتۆر ئەزانی چۆنە ئەم خێزانەی من یەک شتی هەیە بەلای منەوە سەیرە و هەم عەیبیشە کاریگەری یعنی زوو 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 کەسانی دەوروبەری خۆی زوو تەئسیری تێکەن یعنی کاریگەری لەسەر ئەم خێزانەی من هەبێ ڕەفیقەکانی ئەم هاوڕێ خراپانەی خێزانم کاریگەریان هەیە لەسەر خۆی ئەوەتا پێی بڵێ بڵێ وایە یان نا کاک دکتۆر مێردەکانی ئەم هاوڕێیانە زانی چیت شەو تا بەیانی لەم ڤێلا و لەم باخ و لەم باڕ و لەو نادی کەوتوون ئەخۆنەوە سەرخۆشن ئێ وەڵای کاک دکتۆر ئەمە لەگەڵ ژیانی منا ناگونجێ من زۆر جیاوازم من کابرایەکم خەریکی نوێژ و تاعەتی خۆمم من بە حەیاتی سەرم نەکردووە بەم شوێنانەیە دوای ئەوەش حەتا ئێستا ئەو بە خۆی دانیشتووی پێی بڵێ بزانە من دەستم لێ بەرز کردووەتەوە بەس هەر یەکێ لە ڕەفیقەکانی خۆی وتی بینیم هاو بۆ ماڵمان بڕواو بێ وتی مێردەکەم بە سەرخۆشی هاتۆتەوە بووە بە شەڕیان و دەمەقاڵیان بووە دەستی شکان و حەتا ئێستاش دەستی لە گەچایە ئێ باشە تۆ بۆ بە قسەی من ناکەی یەعنی تۆ ئەوان باشترن لە ئێمە تخوا یەک پرسیاری کە باشە ئەگەر ئێمە لێمان بقەومێ من فریا ئەگەر لە خۆی بقەومێ نەک لە من خوا نەکا ئەگەر لێی بقەومێ من باشم فریای ئەکەوم یان ڕەفیقەکانی؟ وەڵا بە حەیاتی ڕەفیق یان یەومی هاوسەر و هاوسەری باش وەکو جەناوێ وەکو خێزان دڵسۆز نییە دایک و باوکو دڵسۆزترن لە کەسانی تر وەک ئەی خوشکی من ئێستا لێرە کاک شکار ینی من شتێکم لا دروست بوو ئێ باشە کە ئەم ژنانە کێڵێ ڕەتفعل و پەرچەکرداری مێردەکانیان نییە مێردەکانیان شەو هەتا بەیانی نازانم لە گازینۆ و لە ئەوانیش لە ئەم دەرەوەی شار و لە باخا خەریکی خواردنەوە مەشروب خواردنەوە فعل بازن لەوانەیە ژنەکانیان لەوانەیە بەرەڵا کردبێ مانەوێ ژنەکانی نهمال کردبێ کێڵێم ژنانە فەراغێکی عاتفیان نییە دیارە بەم شێوە پڕیەکەنەوانێ لە کافتریا بەم لاولا چکە جاری وا تۆڵە بە تۆڵێ یانی ئەڵێ مادەم ئەوواکە منیش ئەوواکەم خۆ تۆ مێردەکەی تۆ وا ناکە خاتون گیان خۆ تۆ ئەو فەراغە گەورەی بۆ دروست نەکردووی خۆ ئەم شەوە تا بەیانی لە باڕ و نازام لە ڤێلا و شتەکانە خەریکی شتی خراپ نییە تا تۆ فەراغێکی هەبێ و بەوانی پڕکەیتەوە یاخر هەموو دوو شتی جیاوازن کچی من تۆ بێ حساب بۆ بکەیت.